بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم. ورزان وخوشويستان، السلام عليكم ورحمة الله وبركاته. خوش حالم لو برنامج بخدمتان دا دقومو بأميدي أوي أما جبا وتيق لو تشير نكاني بيغمبر صلى الله عليه وسلم بكين لو هم فرمودا زورانيك بيغمبري خواه صلى الله عليه وسلم دائما بفرمودەیەکی کورت ئامۆژگاریەکی زۆری لۆ ئێمە بەزی هێشتیە. ئەو ڕۆدەچینە خزمەت فەرمودەیەکی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە لە ڕیواەتی بوخاری و موسلیمدا هاتووە. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە مەجلیسدا دەنیشێ و کۆمەڵێک لە ئەسحابی پێغەمبەر صلی الله عليه وسلم و میوانەکانیش لە خزمەتیدا دەبن. لەو کاتە حەسەنی کوڕی عەلی دێتە خزمەت پێغەمبەر صلی الله عليه وسلم کە لەو کاتەدا تەمەنی زۆر گەورە نیە، منداڵە. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ماچی دەکا. پیاوێکی لەکنە بە ناوی ئەقڕەعی کوڕی حابیس. ئەو پیاوە دەڵێتە پێغەمبەر صلی الله عليه وسلم ئینە لێ عەشەرەتەن من الولد ما قبلت واحدا منهم. دەڵێ ئەمن دە کوڕم هەیە هەتا ئێستا هیچیانم ماز نەکردیە. پێغەمبەری خوش صلی الله عليه وسلم دەفەرمێ ئەو ها تەماشایەکی دەکا، تەماشاکردنێک وەکو بڕی تەماشاکردنی تەعەجوب و سەیر لۆ ئەو پیاوەکتوو دە منداڵت هەیە و هەتا ئێستا یەکێکیان ماز نەکردیە. تەعبیرێکەدا، تەعبیرێکی زۆر جوان پێغەمبەر صلی الله عليه وسلم وەکو ئامۆژگاریەکیش پێی دەڵێ، دەفەرمێ من لا يرحم لا يرحم. زانە ئەو قسە جوانەی، یعنی تەماشاکە من لا يرحم، هەر کەسێ ڕەحم و سۆز و بەزەیی نەبێ و کەسێکی بە بەزەیی نەبی لا يرحم، ئەو کەسەش سۆز و بەزەیی بەرامبەر بە ناکرێ. یعنی ئێستا ئەو قسەی تەماشای دەکەی لە هەر ڕوویەکەوە زۆر مەعنا و مەفهومی زۆر زۆر جوان دەگەیەنیت کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم زۆر بە سۆز و بەزەیی بووە. دەیوێ ئەو پیاوەش ئەوها پەروەردەکە، یعنی توکو هەتا ئێستا سۆز و بەزەیت بەرامبەر بۆ منداڵانەدا نەهاتەوە. ماسکردنی منداڵ ئەجرە، خێرە، دڵی پێ خۆش دەبێت و خێرت دەگاتێ، کەچی هەتا ئێستا تو منداڵی خۆت ماز نەکردیە. لێرە من دەگەڕێمەوە سەر فەرمودەکە و مەجلیسی پێغەمبەر صلی الله عليه وسلم. یەکەمیشت تەماشا دەکەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم زۆر جار ئەوها لەگەر ئەسحابەکاندا دەنیشت نەسائح و ئامۆژگاری دەکرد. یان کە شتێکی لێ بدەیتبان ئەو شتەی دەکردە نوقتەیەک و ئاماژەی پێ دەکرد وەکو نەسیحەتێک پێی دەگوتن. لێرە ئێستا تەماشا دەکەی ئیمامی حەسەن کوڕی کچی پێغەمبەرە صلی الله عليه وسلم، کوڕی کچیتی، یعنی کوڕی خۆشی نییە، کوڕی کچیتی. ئێستا زۆر خەڵکێ تەماشا دەکەی زۆر جاریوە بە نەزەڕێکی خراپ تەماشا کوڕی کچ دەکا، لووە تەماشای دەکەی ئەوی شەر ئەولادی تووە، کوڕیشت هەردێتەوە کنەت و کوڕی کچیشت هەردێتەوە کنەت و کەواتە ئەو تەماشاکردنەی نەزەرە غەڵەتەی کە هەیە زۆر جاری وا هەیە، ئەمە بەڕاستی شتێکی غەڵەتە. منداڵ کوڕێت بی یان کوڕێ کچت بی لە ڕووی عەتف و سۆز و بەزەییەوە پێغەمبەر صلی الله عليه وسلم هیچ جیاوازیەکی پێ نەکردوونە. نەوەیتی ئەگەر لە تەڕەفی کوڕەوە بیان لە تەڕەفی کچەوە بی ئەبێ تو هەر سۆز و بەزەییت هەبی بەرامبەر. یعنی تەسەوڕ کە جارێکی تر پێغەمبەر صلی الله عليه وسلم ئیمامی حەسەنی دید لە مزگەوتێ دەهات و بەردەبوو بە پێغەمبەر صلی الله عليه وسلم خوتبەی دەدا، لەسەر مینبەری هاتە خوارە فەرمی خۆم پێڕانە گیرا و منداڵەها بەربیتەوە هەری کردەوە. یعنی کە خوا دەفەرمی وما ئەرسەلناکە ئیلا ڕەحمەتە للعالەمین، ئەو مەفهومەمان پێ دەگەین. کەواتەوە خاڵی یەکەم ئەگەر تەماشا بکەی ئەولادی خۆت بوو، نەوەی خۆت بوو، هەر کەسێک بوو منداڵ ماچکردن ئەجری هەیە. پێغەمبەر کردوێتی صلی الله عليه وسلم گلەیی لەو پیاوە کردەکە ئەنجامی نەدایە با نەوەشی بێ ئەو منداڵە. جا
لێرە سەیرەکە لەوەدایە کاتێک ئەو پیاوە ئەقڕعی کوڕی حابس دەڵێ یا ڕەسوڵڵا دەنا منداڵم هەیە حتا ئێستا هیچیانم ماز نەکردیە. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم تەماشاکە جاری وا هەیە هەر بەس شێوازەکەی يعني راويك وادا فرمي فنظر إليه رسول الله صلى الله عليه وسلم پیغمبر إخوة صلى الله عليه وسلم أوا تماشاش يعني وكبري سير عجائب تسنوع بيابيش سوزو بزيك هلا لا ضليتو دا برهم بربا أو من دالة أو ذا فرميته وكو آموش قال يقلو أولو أواني كلوين دردانيش بون فرمي من لا يرحم لا يرحم أو كسي رحمنك رحمي فيناك لوي پیغمبر صلى الله عليه وسلم اگر بگشتی فرموده که تماشا بکەین زۆر پێغەمبەری خوا صلی الله عليه وسلم منداڵ ڕێزی لێگرتووە زجی پێسووتاوە فرمێسکیشی لۆ هاتووەتە خوارێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە منداڵی خۆی وفاتی کردووە گریاوە پێغەمبەر صلی الله عليه وسلم حتى لایەن پرسە فەرمووی یا رسول الله ئەتوش يعني دەگریەی فەرمووی إنما يرحم الله من عباده الرحماء يعني خوار رحم بو بندانە دەکات بە سۆزن بە زەینە يعني بينا بيتوانەکە بینە بەرچاوت کەسێکی تونند و تیژ لەگەر منداڵی لەگەر کەسی کە تەمەنی گچکەیە پێچەوانەی قسەی پێغەمبەرە صلی الله عليه وسلم ڕەحم و سۆز سیفەتی پێغەمبەر صلی الله عليه وسلم بەرامبەر بە منداڵ بەڵام تونند و تیژی و عەزیەتدانی و ڕوونەدانی ئەمە سیفەتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم نییە. جارێک پێغەمبەر صلی الله عليه وسلم لە مەجلیسێ دانیشت بوو کۆمەڵی لە ئەسحابە لە خزمەتیدا بوو یەکێک هات فەرمووی یا رەسوڵ الله کچەکەت دەنێری دەڵێ منداڵەکەم هەیە زۆر نەخۆشە با بێتن على ئەساس پێغەمبەر صلی الله عليه وسلم بچی دوعای لۆ بکا شتێکی لۆ بکا چونکە ئەوە منداڵە بەڵکو نەمری منداڵەکەی زۆر نەخۆش بوو پێغەمبەر صلی الله عليه وسلم بەو کەسەی ناردووی فەرمووی پێی برێ إن لله ما أخذ وله ما أعطى وكل شيء عنده بأجل مسمى فلتصبر ولتحتسب فەرمووی پێی بڵێ برێ ئەوەی خوا بیباتەوە دەیبا ئەوەی خوش بیداتەوە دەیدا و کۆی بڵێ من هیچ دەسەڵاتێکم لە دەستدا نییە گە خوا ئەمانەت لە یەکێک وەربگرتەوە بەڵام پێی برێ سەبر و ئارام بگری ئەو ئەجرە لەکن خوا حساب کە ئەگەر خوا ئەو ئەمانەتەی لەو منداڵە وەرگرتەوە ئەویش تو وای پێگوتەوە کچەکەی پێغەمبەر صلی الله عليه وسلم نەفەرەکەی ناردەوە فەرمووی بڵێن سوندی خواردیە فەرموویتی سوێند بەخوا دەبی بێت پێغەمبەر صلی الله عليه وسلم کە گوێی لەو قسەی بوو فەرمووی ئەسحابەکان با بچین تەواو مادام سوندی خوارد یعنی تۆ تەماشاکە ئەو حیوارە جوانە لە بینی پێغەمبەر صلی الله عليه وسلم لەو حاڵەتە حەریجە لەگەر کچەکەی نە ئیهمالکردن ناچ ئامۆژگاری لە بۆ نارد پێی قبوڵ نەبوو کچەکە فەرمووی هەر دەبی بێ بڵێن سوندیشی خواردیە وتی مادام سوندی خوارد با ڕێز لە سوندەکەی ڕابگرینی ئەو کچە جارە تەماشا سەردەمی ئێستاکە ئەگەر کچەکەی لە دوو بنێری پێغەمبەری خوا صلی الله عليه وسلم بە خۆی و ئەسحاب چۆوە چوونە ماڵێوان و تەماشا کرد فعلەن منداڵەکە لەو پەڕی وەزع خراپیدا هینایان لۆ لای پێغەمبەری خوا صلی الله عليه وسلم پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەو منداڵی لە باوەشی خۆی دانا طبعا داینە لە باوەشی خۆی و ئەسحابەکان تەماشایان دەکرد و پێغەمبەر صلی الله عليه وسلم زۆر زجی پێسووتە ڕۆحی ئەدا لە ناو دەستی پێغەمبەر صلی الله عليه وسلم مرد وفاتی کرد لێرەم لە هەموو جارە شتێک دەرم دەربارەی ئەو فەرموودەی بەڕێزان بەس تەماشاکە چ کەس هەیە لە منداڵ بەریئتر بێگوناحتر چ شوێن هەیە پیرۆز و مبارەک و ڕەحمەت وەکو ناوکۆشی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەوجا لەوێ ئەو منداڵە وفاتی کرد ئەوجا پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمێشتی لواتە خوارێزی پێستا بۆ منداڵە کە یعنی هەتی هەندێک لە سەحابە و کاتیش فەرمویان یا رسول الله ئەوە چییە فەرمووی هذه ڕەحمە ئەوە سۆز و بەزەی یعنی ئەو منداڵە لەبەر دەستی مندا مرد سۆز و بەزەیم دوێدا هاتووە لۆی فرمێسکم هاتە خوارێ حتى للروايات دي هاتي كاتك كوركي مردي پیغمبر صلى الله عليه وسلم في المسجد هاتي تخواري فربوتي إن القلب ليحزن وإن العين لتدمع ولا نقول إلا ما يرضى الرب شاو من فرميشتي ليدي تخواري لو من دالك مرد وضل من بغم دبي واشتيق نالين قد كاخواي قورا بي ناراسي بي
لۆی بەڕێزانم ئەوە زۆر گرنگە. ئینسان بەڕاستی تعاملی ئینسان لەگەر منداڵ ئەبێ بە سۆز و بەزەیی بێ، بەڕەحم بێ، نابێت تۆ دووتیش بی. یعنی منداڵ گوناحی نییە. سەیرە ئێستا جاری وە منداڵێکی گچکە یعنی لەبەر گریان لەبەر ئەوەی لەوانەی داک و بابی عەزیەتەدا تۆزێک یعنی پەنال و عەزیەتدانی منداڵەکە بن. دەزانیت چەند گوناحە؟ ڕوبەما ئەو منداڵە جێیەکی بێشی زمانی نییە وەبرێت. جەلوێ ئەو مەفهومە پێغەمبەری خوا داینێ صلی الله علیه وسلم من لا یەرحەم لا یوڕحەم. سۆز و بەزەییتان هەبێ بەرامبەر بە منداڵەکان. دەزانی جاری وایەگە تاریخی ئیسلامی تەماشاکەی ئەو شتەی بەرامبەر بە منداڵ کراوە، یعنی بەڕاستی سەیرت پێدێ کە مێژووی ئیسلامەتیدا ئەوەندە سۆز و بەزەیی تێدا هەبوو بەرامبەر بە یەک منداڵیش. یەک ڕۆژ ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێبی لە شاری مەدینە کە دەسووڕاوە منداڵێک دەگریە، منداڵێک گریانی دی. ئیمامی عومەر لە دێرێ ڕابانجی کرد توایی ئافرەت منداڵەکەت دەگری هەستە کڕیکەوە. گوتی باشە. ئیمامی عومەر ڕۆی لە جێی دیکە دەسووڕە لەو شارە بزانی چ گرفتێ چی ئیشکالیە هەیە عالەم بە ئەمان بنووی خەلیفە لە کۆڵانەکاندا بسوڕێتەوە. ئەو تاریخە کو دووبارە دەبتەوە. ئێستا یعنی هەموو عالم لە خزمەتی ئەوەیدایە ئەمیر و دەستەڵات لە ناز و نیعمەت و ئەمن و ئەماندابی. جارێکیت کە هاتۆ بەرەبەری نوێژی سبێنێ بوو دیسان عینەن هەمان ماڵ و هەمان منداڵ دەگریاوە. دیسان پێی گوتی تۆ دەڵێی ئافرەتێکی باش نی، ئەو منداڵت وا دەگریە و شەو چەند جار بگریە ئەو منداڵە. ئێش گوتی وازم لێ بینە ئەی بەندەی خوا تو چیشت پێدایە؟ لەبەرەوەی ئەو منداڵە دەگریە شیری دەوێ ئەمی شیری نادەمێ. گوتی لۆ نایدێ. گوتی لەبەرەوەی ئیمامی عومەر دەڵێ هەتا منداڵێک لە کاتی شیر خواردنی دابی ڕاتبی لۆ نابڕینەوە، پارەی نادەینی، بەڵام کە لە شیری بۆ ئەو جە دەیدەینی. هەر ئەوەندە ئیمامی عومەر جێی لەو قسەی بوو سوبحان الله. گوتی بیدێ بەندەی خودا، بیدێ حەقت نەبی شیری بدێ قەیدی ناکە. یعنی هەزانی سوچەکە لەسەر ئەوە، لەسەر ئەوە وای لێ هاتیە ئەو منداڵە وا دەگریێ لەبەرەوەی عومەری کوڕی خەتاب ڕاتبی ناداتێ و کە ئەمیری موسڵمانانە. سوبحان الله. ئیمامی عومەر هاتووە لۆ مزگەوتێ سەحابە دەفەرمون ئەو ڕۆژە لەبەر گریانی ئیمامی عومەر نەمانەزانی فاتیحەی دەخین و قورئانی دەخین. ئەوەندە گریا لە نوێژی سبەینێ. زانیان شتێکەیە، یعنی حاڵەتەکە تەبیعی نییە. ئەو پیاوە لەگەر ئەڵڵاهو ئەکبەر و دەست بە گریانێکە، لەگەر فاتیحەی دەست بە گریانێکە، لەگەر سوورەتی دوایی هەندێ دەست بە گریانێ دەکا. یا ڕەب حتمەن شتێک ڕوویدایە کە ئیمامی عومەر لە نوێژێ بەوە سەری بادا و هەندێک لە ئەسحاب لێی کۆبوونەوە فەرمی کەم قەتەلە من ئەولاد المسلمینە یا عومەر. خوا زانی و عومەرت چەند لە ئەولادی موسڵمانانی کوشتبی. فەرمیان چ بۆ یا ئەمیرە المؤمنین؟ فەرمی ئەو شو حاڵەتێکی وام دیتە منداڵێکە گریا، یعنی گریانی ئەو منداڵە وای لێ کرد خەلیفە ئەو هەموو فرمێسکەی لێ چاو بێتە خوارێ. هەر ئەوەندە نەخێر. لەبەر خاتری ئەو منداڵە ئیمامی عومەر بڕیاریدا لە هەموو دەوڵەتی ئیسلامەتیدا هەر منداڵێک لە دایک بوو ڕاتبی لۆ ببڕنەوە، پارەی بدەنێ، نەوەک داچی بە فکریشی دابێ شیری لێ بکاتەوە لۆ خاتری ئەو جە ڕاتبی لۆ ببڕنەوە. یعنی تخوا تەماشا دەکەی سوبحان الله. یعنی نەوعێک لە شێوازێکی تێدایە تەعامل لەگەر ئەو منداڵە خەلیفەی موسڵمانان حکمێکی لە ئیسلامەتیدا گۆڕی لەبەر خاتری گریانی منداڵێک. یەک منداڵ لە شەودا گریا ئەو ئامادە بوو هەموو حکمەکە بگۆڕیت، بڕیارەکە بگۆڕیتن لەبەر خاتر گریانی منداڵێک. ئێمە ئێستا بە خۆمان دەڵێن موسڵمان گریان منداڵە گریێ، پیرە گریێ، ئافرە دەگریێ، خەڵکی کەم دەرامەت هاوارەکە، دەسەڵات هەرگوێی لێ نییە. کوربابن لە دنیا لە تاریخی ئیسلامەتیدا حکم گۆڕدراوە لەبەر خاتری گریانی منداڵێک. چ معقولە ئێستا زۆر جاری وایە ئینسان عەزیەتە درێ، ئازارە درێ
لەسەر مافی خۆی داوای دەکات، گەورە هەر داوای دەکات، هیچ قسە نییە، گچکە هەر داوایەکە، هیچ قسە نییە، یعنی سۆز و بەزەیەکە نەمایە، ڕەحمەکە نەمایە، خەڵک ئەوە ئیدارەیە و ئیشە و دەبی ئەوها بکرێ و تەواو. ئەی ئیمانەکە، ئەدی ڕەحمەتەکە، ئەدی دینەکە، ئەدی ئەو ئیسلامەتیە، ئەدی ئەو هەموو ئایەت و حەدیسەی باسی ڕەحمەت و سۆز و بەزەیی دەکەن. یعنی لۆ ئاسایی بی دایچێک ناچار بی بچی دەرۆزە بکە، بابێک ناچار بی بچی دەست لەبەر خەڵکدا پان بکاتەوە، لەبەرەوەی حەقی دەخورێ، مافی دەخورێ. آخر ئەوەی ئەمە کە دەڵێن کاکە با ئیسلام بێ حکم بکە، وەڵڵا ئیسلامەتی بێ حکم بکە، نە منداڵ و نە ژن و نە پیا، هیچ کەس غەدری لێ ناکرێ، خوا بەندەکانی دروست کردیە، ئەویش دەزانی کە تەعاملیان لەگەر دەکات. لۆی بەڕێزانم ئەگەر ئێمە بگەڕێنەوە سەر مێژ و تاریخی ئیسلامەتیدا و بگەڕێنەوە سەر ئەوانە، ڕێک ئەوەمان پێ دەڵێ کە پێغەمبەر فەرموویەتی صلی الله علیه وسلم من لا يرحم لا يرحم. آخر ڕەحم و سۆزت نەبی، خوا ڕەحمت پێ ناکە. چەند ئینسانمان دیتە بێڕەحم خوای گەورە کردیتە دەرس لە بۆ عالەمێدا، نابی خەڵک دەرسی لێ وەربگری. چەند باوکمان دیتێ زۆر بێزەمیر بۆ بەرامبەر بە منداڵەکانی، بەڵام خوا تۆڵەی لێ وەرگرتیتەوە، حەقی لێ وەرگرتیتەوە. با باوکیش بی، بەڵام ئەبێ بە سۆز بی، باوچێک بی بە زەیی بی، باوچێک بی بەرامبەر بە منداڵەکەی بە زەیی بیتن. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێ من دەسوێ ناو نوێش، نیەتم ئەیە ئورید ئەن ئوطەویل الصەڵات، ئەو نوێژە من نوێژەکە درێژکەمەوە. جا ئایا ویستیتی چەند بخینی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم؟ والله أعلم. المهم دەفەرمێ ویستم نوێژ درێژکەمەوە. فأسمع بكاء الصبي، گوێم لە گریانی منداڵێکە بی لە ناو نوێژدا. ترسی وەمە هەیە دایکی ئەو منداڵە ئێستا لە نوێژێدا لە گەرەمەدابی دڵی بەو منداڵەوە بی فەئەتەجەوەز فی سەڵاتی، نوێژەکەم کورت دەکەمەوە لەبەر خاتری ئەو منداڵە، نەوەک دایکەکەی لە گەرەمەدابی، ناشدانم لە گەریدایە یان نا، بەڵام لەبەر خاتری منداڵەکە نوێژەکەم کورت دەکەمەوە کە بەرامبەر بە خوش ڕاوەستایە، سەلامە دەمەوە لۆی نەوەکو دایکی لەگەر ئێمەدابی ئێستا نوێژی جەماعەت بکاتن، دڵی بە منداڵەکەی وابیاوە تا دەنجی گریانی دێت. يعني سبحان الله تەماشا دەکەی گریانی منداڵ لە تاریخی ئیسلامیدا و لە حەدیسەکانی پێغەمبەردا صلی الله عليه وسلم چەند کاریگەری هەبووە، چەند تەئسیری هەبووە. کاتێک منداڵێک گریاوە قەدیمە لێیان پرسیوە لۆ دەگریە، چی ویستیە لۆیان کردیە. ئێستا کاتێک دەگریە ناڕەزایی لۆ دەردەبڕن، عەزیەت یەدەن. چەند کەسمان دیت منداڵی خۆی بەدەستی خۆی داغ کردیە، داغ ئەوە لە شەرعدا حەرامە، یەکە لە گوناحە هەرە کەبیرەکان کە ئینسان دەستی منداڵی بە ئاگر و بەشتی وا بسووتێن، وەڵا فەیرە تەربیەتی دەکەم، یا لێدانی زۆری لێدا عەزیەتی دا، جاری وایە دەستی شکایە، لاقی شکایە، جاری وایە سەری شکایە، منداڵێکی گوسکە بێ گوناح بەری، خوا هیچ تەکلیفێکی لەسەردانە نایە. منداڵ بە گچکەییدا بمری هەتا تەمەنی بالغ بوونی یەکسەر دەستە بەهەشتێ بەبێ حساب و بەبێ هیچ شتێکە. لۆی بەڕێزانم ئاگاتان لە منداڵەکان بیەک، باوکەکانیش سۆز و بەزەییتان بێ، باوکێکی نمونەیی بن، باوکێکی بەڕەحم بن، بە سۆز بن، دایکێکی بەڕەحم بن، بە سۆز بن. جوانترین شت ئێستا داکوبا پێشکەشی منداڵی بکە، بیەوێ هەدیەیەکی بداتێ قەت گەورەتر نییە لەو هەدیەیە کە تەربیەتێکی جوانی بدا. لەبەر هەم کوڕەکە و هەم کچەکەش کە چوونە جێی خۆیان دەحەسێنەوە، لەبەر ئەوەی تەربیەتی چاشی داکوبابی خۆیان دیتیە. بەس منداڵەکان جوان پەروەەر دەکەن، ڕەحم و سۆز و بەزەییان بەرامبەریاندا هەبی، بە ئوسلوبێکی جوان لەگەریاندا بن، ئیدی ئەوەندە باشترین هەدیەیە کە ئینسانەیدا بە منداڵەکانی خۆی. لۆی پێغەمبەر صلی الله عليه وسلم تەماشا ئەقڕای کوڕی حابیسی کرد، فەرمووی من لا يرحم لا يرحم، کوتو دە منداڵت هەیە تا ئێستا یەکەکەت ماز نەکردیە. ئەو دڵی تو چییە؟ لۆ ئەوەندە توندە، لۆ ئەوەندە قورسە، لۆ ئەوەندە زەحمەتە. کەچی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەو پەڕی سۆز و بەزەیی بەرامبەر بە منداڵاندا هەبووە و نەسیحەتی باوکەکانی کردێ کە دائیم ئینسان لەگەر منداڵەکانی خۆیدا ئەوە لەبیر نەکا کە تۆ باوکی زاڵم نی، باوکی دەبێ بەڕەحم بی، دایکی بەڵام کەسێکی جەلاد نی، بەڵکووە بێ
شێوازێک بەکاربیێنی سۆز و بەزەیی تێدا هەبی بەرامبەر بۆ منداڵە. جالوی بەڕێزانم ئێمە هەرچەند باسی ئەو دوو تەرەفە بکەین، هەم داک و بابکە بێ بە سۆز و بەزەیی بێ بەرامبەر بە منداڵەکانی، هەم منداڵەکان کاتێک فرمێسکیان دێتە خوارێ ئاگامان لێبی، نهێڵین ئەوها بە ئاسانی بگریە و عەزیەت بدرێت. هەندێک لە سەلەفی ساڵح فەرمیانە وەڵڵاهی بەخێوکردنی منداڵ و گریانی لە شەودا کە خزمەتی دەکەم گەلێک پێم چاکترە لەکن خوا ئومێدەکەم چاکتر بێ لە شەو نوێژەکانیش. دایچێک وە نەزانی کە شەوێ لەگەر منداڵەکەیدا مایتەوە باوچێک عەزیەتی خواردیا وا بزانی ئەوە خێری ئەزری ئەوەی نییە کە قورئانی بخوێنی و شەو نوێژێ بکات. فەزل و گەورەیەکی گەلە زۆری هەیە. بۆیە ئومێد دەکەم ئینشاءالله هەموو لایەکمان خوای گەورە ئیسلاح بکە، سۆز و بەزەوی لە دڵماندا دروست ببێتن، ببین بە کەسێکی ئیماندار، ببین بە کەسێکەوە خوای پەروەردگار ئێمەی دەبێت. لە کۆتاییدا پارەم بۆ لە خوای پەروەردگار و ڕەب العالەمین. یا ڕەبی خوایە دڵەکانمان پڕکێ لە نووری قورئانی پیرۆز، دڵەکانمان ئاودەی بە نووری قورئانی پیرۆز، ڕەحم و سۆز و بەزەیی زۆری تێدا دابنێی. یا ڕەبی خوای یەکێک بین لەو کەسانەی کە ئینسانی ئەهلی ڕەحمن، ئەهلی سۆزین، ئەهلی بەزەیین لە دنیا و لە قیامەتدا خوایە بەزەیت پێمان دابێتەوە بە خۆمان، بە منداڵەکانمان، بە خێزانەکانمان، سەرفرازی دنیا و قیامەتمان بکەی. خوایە لە ڕوڕەشی دنیا و قیامەتدا بمان پارێزی. خوای یەکێک بین لەو کەسانەی کە لە ڕۆژی دواییدا لەژێر سێبەری خۆتدا حەشرمان دەکەی، لەژێر ئاڵای محەممەد المستەفادا کۆمان دەکەی و بەدەستی محەممەد المستەفا صلی الله عليه وسلم لە حەوزی ڕۆژی قیامەت ئاو دەخۆینەوە. والسلام عليكم ورحمة الله وبركاته.